هەرچەندە تەمەنێکی کەمیەیە، بەڵام یەکێکە لە زانکۆ دیار و پێشکەوتووەکانی هەرێمی کوردستان. زانکۆی قەیوانی نێودەوڵەتی بۆ ساڵی نوێی خوێندن پلانێکی نوێی داڕشتووە و دەیەوێت لەم ڕێگەیەوە درێژە بە کاروانە زانستێکی بدات و خوێندکاران لەسەر ئاستێکی باڵای زانستی پێبگەنێت کە بتوانن دوای تاوکردنی خوێندن خزمەت بە ئایندەی خۆیان و نیشتیمانەکەیان بکەن. سەرۆکی زانکۆکە باس لە ئامانج و پێشکەوتنە زانستیەکانی زانکۆکە دەکات. ئەم پرۆژێ بەدەست پێشخەری زانکۆی UTM-ی مالیزی و زانکۆی قەیوانی نێودەوڵەتی ئەنجام دراوە. پرۆژێکی هاوبەشە لە نێوان هەردوو زانکۆ بۆ قۆناغەکانی خوێندن. لێرە چەند میکانیزمێک دەگیرێتە بەر بۆ وەرگرتن و هەڵبژاردنی مامۆستایان و خوێندکاران و سیستەمی خوێندن. هەموو ئەمانە بە میکانیزمێکی بەرزی زانستی کاریان لەسەر دەکرێت. جەخت دەکەینەوە لە هەماهەنگی نێوانیان لە ئاڵوگۆڕی زانستی و سیستەمی خوێندن. بۆ ساڵی نوێی خوێندن زانکۆی قەیوان باکردنەوەی چەندین بەشی نوێ پێشوازی لە خوێندکاران دەکات و گرنگی تەواوی زانکۆکەش بە زانست و تەکنەلۆژیای سەردەم زانکۆکەی بردووەتە ئاستێکی تەواو نێودەوڵەتی. بواری ئەکادمی لە کوردستان زۆر دەمی بوو پێویستی بۆ هەبوو ئاستی خۆی سەرخات و ئەم هەنگاوە بریتیە لە هەوڵدانێکی جددی بۆ سەرخستنی ئاستی خوێندنی ئەکادمی و خوێندنی زانکۆ و هەروەها دوای زانکۆ ماستەر و دکتۆراش. بۆ خوێندکارانی زانکۆکە بوونی زانکۆیەکی نێودەوڵەتی ئازبەرز لە هەرێمی کوردستان بەو کواڵیتیە شانازیەکی گەورەیە و ئەمە جوا دەکات ئایندەیەکی ڕوون و ڕۆشن چاوەڕێی خوێندکارانی زانکۆکە بکات. زانکۆکەمان ئاستێکی زانستی زۆر باشی هەیە لە بەری پەیڕەوی زانکۆ نێودەوڵەتیەکانەکە. هەروەها پرۆگرامەکانی کە لێرە ئەخوێنرێ پرۆگرامی زۆر باشن لەلایەن زانکۆیەکی نێودەوڵەتی و ئێمە چاودێریەکرێن و هەمان کورسی ئەوانمان هەیە و هەر خوێندکارێک لێرە بتوانێت خوێندنی تەواوکە ئەبێ بە خاوەنی دوو بڕوانامەی نێودەوڵەتی. زانکۆی قەیوان یەکێکە لە پرۆژە پێشکەوتووەکانی خوێندنی باڵا لە هەرێمی کوردستان و سەر بە گروپی کۆمپانیاکانی قەیوانە. بەرپرسانی کۆمپانیاکە دەڵێن دامەزراندنی زانکۆکە خەونێک بووە و ئێستا زانکۆکە بە پێی پێوەرە نێودەوڵەتیەکان خوێندکاران لەسەر ئاستێکی بەرزی زانستی پێدەگەنێت و دەیانکاتە خاوەنی بڕوانامەی نێودەوڵەتی. جگەلەوەش لە ناوەڕاستی ساڵی نوێی خوێندن زانکۆکە دەگوازرێتەوە بۆ باڵەخانەیەکی تەواو پێشکەوتوو. یەکەم جارە لە کوردستانە زانکۆیەک لە ڕۆژی دەستپێکردنیەوە بڕوانامەکەی بڕوانامەیەکی نێودەوڵەتیەواتە دەرچوانی ئەم زانکۆیە ڕاستەوخۆ بڕوانامە لە زانکۆی UTM وەرەگرن کە بە هەمان کواڵەتی بە هەمان ستاندارد زانکۆی UTM کە زانکۆیەکی ناو نێودەوڵەتی بەناوبانگە لە وڵاتی مالیزیا. لە ئامانجی ترمان بریتە لە پێچاوانەکردنی و هاوکێشەی کە ڕۆژانە سەدان گەنجێم وڵاتە بۆ بەدەستهێنانی بڕوانامەی نێودەوڵەتی ئەچنە دەرەوەی وڵات. بەڵام ئێمە پێمان باش بوو ئەم دەرفەتە لە ناوخۆی کوردستان بۆ گەنجانی ئەم وڵاتە بڕەخسێنین. بۆ ئێمە پێمان باش بوو تەکیز بکەینە سەر تەکنەلۆجیا بە دەرەجێک لەگەڵ پرۆگرام ئەندازیارەکان بە کواڵەتی سەردەم. زانکۆی قەیوانی نێودەوڵەتی لە ساڵی 2018ەوە دامەزراوە و گرێبەستی زانستی لەگەڵ زانکۆی UTM-ی مالیزیەیە کە یەکێکە لە زانکۆوارە ئازبەرزەکانی دنیا و لە ڕیزبەندی 270ی زانکۆکانی جیهاندایە. مەریوان عەبدوڵڵا، کورد سات نیوز، سلێمانی.